یاران کوردەوار، دەوڵەت فاسد ئێرانی لە حەزیز تاریخی خۆیا بەرەو نابوودیە هەتا هەتایی ئەڕوات. دەوڵەت ئێرانی گەرەکێسی بە قەلب واقعیەت زهن ئێمە مشەوەش کا کە نەفامیم فەتحەکانمان لە کوێ بوو. وتم دەوڵەتە ئێرانی دوچار ئشتبا ئەکەین، ئشتبا ئەکا. دەوڵەت حیچێک نییە بێجگە لە موئەسسات، وا دوێکە بەردەکانە ناوە خیابان تەبدیل بوو بە نەهاد ئەرتش کوردان لە شار شنۆ، وا تەبدیل بوو بە نەهاد بیمارستان لە شار سنە. دەوڵەت ئێرانی گەرەکێسی بێژێ ئازادیە شنۆ بە تەنهایی دەرچوونە هەیکەلە فیزیکیە سپا بوو، ئەگەر ئێستە بە هەزاران نیرووی بۆ ئەگەڕێنێتەوە تا ئێمە هەست بکەین شکەستمان خواردگە. ئەمە سەرەتای نابوودیە تۆ و ئەربابەکەتە. پێت وایە ئەمە نازانین تۆ ئەبزارە لە دەسە؟ ئەو ئیتفاقەی کەوتگە بەر لەوەی سپاهیەکانە تۆ لە شارە شنۆ لە پادگان بوون، لە ناوە چینەکان مێشکە ئێمە سەنگەریان گرتبوو. دەوڵەت ئێرانی و موئەسسات دەوڵەت ئێرانی ئیتر لە زهن ئینسان کوردیا نەماگە. بە ملیۆن نیرو بێریتە ناوە شار شنۆ، خەڵک شنۆ مل بە تۆ نادات. سەربازەکانت ئێشێ مشەما بوەسن و نەناوە خیابانەکانا بڕۆن، وەکو ڕسقە ناوە فازڵاو نەفتەکەن بەسەریانا و ئەیانسوتێنن. دوێشەو وتم ئەبێت خەڵک شنۆ بزانێت دەوران سازی کرد، تاریخ سازی کرد، خەڵک کوردی متعەیەن کرد لە هیچ بورهەیەکی تاریخیا ئەوەی وا ئمڕۆ بەها ئەدات و وەبەر فیشەک ئەکەفێ بە فیڕۆ نەچوو، کوڕە شانزە ساڵەی شنۆ بە فیڕۆ نەچوو، خەڵکی متعەیەن کرد، کوردانی بە زهور گەیاند، دانە بە دانەی ئەو یارانە کوردەوارە کە مونتەزر بوون خوێنیان بە فیڕۆ نەچێت، ئەم دەقیقە ئەم لەحزە بە فیڕۆ ناچێ، هەر خوێنێ هەر بەردێ کە ئەتەقێت مەردمێک لە position دەرتێرێت و ئەیکا بە کوردان. وەختێ وتی هەنی مەگێڵیم یەک یەکە شاران تا زیندە کەرمێ ئائینە کوردان، ئا ئەوە ئائینە کوردان زیندوو ئەبێت. هەر بەهایە کە تەحمیل ئەکەن بە مەردم، مەردمێکی تر متعەین ئەکات. وا ژن و دایکێ لە کرماشانا لە پزشک تێتە دەر و ئەیکوژن، خەڵک کرماشان لە کورد بوون و مەردم بوونا متعەین ئەکات. ئەمە ئیتر خوێنە حچ کەسێ نیە بە فیڕۆ بچێت. لە بەرامبەر هەر سەرکوبێکا کە ئەیکات، لە بەرامبەر هەر هێرشێکی متجاوزانە کە ئەیکات، خەڵکێکی تازە تێتە بەرەی خەڵکۆ. لە position ە معلم بوون و متخصص بوون و مهندس بوون و پزشک بوون دەرتێ، ڕووت و قووت ئەبێ بە ئینسان کوردیە کوردان. دەوڵەت ئێرانی خەریکە بومبارمان شارە شنۆ ئەکات. لەگەڵ هەر بومبێکا کە هەواپەیماکانی ئەیخاتە خوارۆ، شارە شنۆ ئەبێ بە پاندمی، دەبێ بە هەزاران کۆکتێل ملۆتۆف بەسەریانا بێتە خوارۆ. جبهەی شەڕ سەرزەمین کوردەوارە. یاران ئاخێزە کوردەوارە سەربەخۆ ئەمە فەرمانە. لە شارە سلێمانی، لە شارە هەولێرا، لە کەرکوکا، موئەسسەساتە دەوڵەتە ئێرانی، بنکەگەلە دەوڵەتە ئێرانی، لە ژێرە بۆمبەکانا کە بەسەر خەڵک شارە شنۆ ئەیهەنێرێت، بۆمبارانیان کەن بە کۆکتێل مولۆتۆف. بیان سووتێنن تا بزانن گۆپاڵە خەڵک لە خیزی دەراتکە. ئەرتش کوردان یەعنی چی؟ ئەرتش کوردان ئەوەسە وا دەوڵەتە ئێرانی چنگ و دەندان نشان ئەدا بە خەڵکە ئێمە. بوم بەسەر شارە شنۆ گەرەکێ بخاتە خوارۆ هێزە نزامی ئەوا شنۆ تەشەنەی سەندگە شنۆ ئەم سەرزەمینە ئەتەنێتۆ ئەرتشە کوردان خەریکە تێتە دەرۆ ئەوانەی وا لە ژێرە پاساو ئەوەی کە خوێنیان بە فیڕۆ ئەچێت و نەیان گەرەکە خوێنیان بە فیڕۆ بچێ بزانن هەر بەهای ئیمڕۆ بە خەڵکە ئێمەی تەحمیل بکەن خەڵکە تازە متعەینەکە. هێزە گەلە پارتی و یەکێتی ئەگەر لە بەرامبەر ئێرادەی مەردمە ئێمە لەم سەروبەندە وا خەڵک خەریکە بە زهور ئەگا لە سلێمانیا لە پشتە حمایەتە دەوڵەتە ئێرانی و ژێرە قانونا بوێسن لە بەرامبەر قەهر ئینقلابیە خەڵکیە خۆیان نابود ئەکەن چون ئەوانەی یارانە ئێمە ئیمڕۆ موئەسەساتە دەوڵەتە ئێرانی و سەفارەتخانە و کونسولگەریە دەوڵەتە ئێرانی، بنکەگەلە ئەمنیەتیە دەوڵەتە ئێرانی لە سلێمانی بسوتێنن، خەڵک سلێمانی متعەین ئەکەن لە کورد بوونا. با بزانن. ئەو بازیە ئێمە ئەیچنین، ئەمە قیام و ئاخێزە کوردانە بابزانن شنۆ ئەڕوا خۆی بکا بە پاندمی، شنۆ دەبێ ببێ بە پاندمی، هاوکات لەگەڵ هەر بومبێکا کە بەسەر خەڵکە شارە شنۆ دێت بە هەزاران کۆکتێل مۆلۆتۆف ئاگر دەبێ بکەوێتە گیانە کارمەندانە دەوڵەتە ئێرانی لە سنەوە تا هەمەدان، لە هەمەدانەوە تا هەولێر تا کرماشان، یەک دەقیقە نابێ بوێسن، لە یەک یارە ئەم سەرزەمینە قبوڵ ناکرێ، هەر حەرەکەتە ئێوە دانەیەکی تر ئینسانە کوردی متحقق ئەکا، بە زهوری ئەگەیەنێ و ئەیکێشێتە ناوە خیابان و ئەمما دەوڵەتە بێ شەرەفە ئێرانی تۆ فکر نەکەی ئێمە فکرمان کرد سەربازەکانە بڕواتە دەرۆ. تۆ ئێژی ئەمە ئازاد کریاگە ئیسە سەرباز ئەوەینۆ لە ئازادی نەماگە شکەستە نە خۆی نە خۆی ئەو ئتفاقەی وا تۆی بەم سەرزەمینە حاکم کردبوو ئەوە بوو کە قودرەتە تۆ تەبیعی جلوەی ئەکرد خەڵکەکە تۆی قبوڵ کردبوو بە جۆرێک بۆیە هێزەکانە تۆ ئەهات و ئەچوو ئەم ئتفاقە وا ئیستە کەوتگە وا پێی ئێژن ئەرتەشە کوردان ئەوەسە خەڵکەکە لە زهنیا تۆی قبوڵ نیە. لە موئەسسات تو عبوری کردگە، تو متجاوز اشغالگر نامتعلق بە ئەم سەرزەمینەی، تو هاوردەێ گورجی ئەرمەنی یەهودیە هندیە پارسیە تورکی، خەڵک نامتعلقی بە ئەم سەرزەمینە کە بە قورقکاریە دەسگاه بوروکراسی، بە قورقکاریە بازاڕ و انحسار زۆر. خۆتت سەپاندبوو بەسەر ئەم مەردمە، خەڵک ئمڕۆ لە فەزای عمومیا متعین بووگە، شار هنە ئەوە، سەرزەمین هنە ئەوە، تۆ حیچکارەی، تۆ غەڵەت ئەکەی، خۆت تەحمیل ئەکەی. تۆ پێت وایە ئێمە نازانین تۆ ئەبزارت هەس؟ تۆ پێت وایە وا نییە ئێمە بزانین تۆ سەگ و سووتکت هەس؟ ئەتوانی 20,000 نیروش بەیتە ناوە شارە شنۆ؟ مەرتی کە تۆ خەریکی تەگە ئاگر بازی ئەکەی وا ئێمە شنۆ تەسەڕی ئەدەین با بزانیت با بزانیت تەحەمول ناکرێت لە یەک نەفەر وا وتگە سیارە و ئیمڕۆ ئامادە نەوێ گەورەتەرین بەها بدا بە دەوڵەتە ئێرانی و ئەقمارە دەوڵەتە ئێرانی خوێن لەسەر پەنجەی هەرکامتان بێت بە دەیان هەزار ئینسان کوردی لە پاسیڤی و خەسیوی وا دەرتێرێ و ئەیکا بە ئینسانە کوردی. دیتان خوێنە کوڕە شانزە ساڵەکەی شنۆ فیڕۆ نەچوو؟ خەڵک شنۆی متعەین کرد لە کورد بوونا، لە خەڵک بوونا، لە ساحێوە ئێرادە بوونا. دیتان کوژیاگەکانە دیواندەرە، دیتان کوژیاگەکانە سنە، ئمڕۆ بە فیڕۆ نەچوون؟ بیمارستان کوردانیان متحقق کرد، پزیشکیان لە position شغلی و صنفیا هاوردە دەر و کردیان بە ئینسان کوردی، بوو بە مەردم، تەمامیەت خۆی نیاگەسە ئختیار مەردم و ئاخێزە مەردم. با بزانن دەوڵەت ئێرانی بزانێت شنۆ بە هێز نزامی بگرێتۆ، مێشک خەڵک شنۆ ناتوانێ بگرێتۆ، ڕوعب و وەحشەت ئیجاد ناکات. با بزانن خەڵکینە لە شەڕە شارا کڵاشینکۆف ئەسڵەحەی خاسێک نییە بە کۆکتەل مۆلۆتۆف بیان سووتێنن گڕە ئاگرەکە بوێنن وەکو ڕسق ناوە فازڵاو ئاگر بگرن و هەڵخەنەوە بتۆقێن ڕعب بەن بەسەریانە وا ئەمانە گەرەکیانە بە ڕعب ئێوە بووەنە ناوە خەسیوی وا ئەمانە گەرەکیانە بە ڕعب بەر بە مردم بوونە ئێوە بگرن. ئەمە حیچ نامان تۆقێنێت، ئێمە ئیستە واینە دەورانێکا لەحزە بە لەحزە ئینسانە کوردی متحقق ئەوێت، ئینسانە تاریخیە کوردی لە دایک ئەوێت. ئیستە سلێمانی هەوێنە ئاگری گەرەکە، با بزانن دەوڵەتە ئێرانی ئێشێ بزانێ لە ڕانیە لە پشدەرا، لە سۆرانا لە هەولێرا، لە خانەقینا، لە سنە، لە جوانڕوا، لە پاوە، لە کرماشانا، هاوکات لەگەر هەر بۆمبێ کە بەسەر خەڵکە شنۆ دای ئەکات بە هەزاران کۆکتێل مۆلۆتۆفی بۆ ئەچێت، هەر کۆکتێل مۆلۆتۆفێک ئینسانە کوردی متحقق ئەکات، هێزە کوردان دەرئەخات، ئائینە کوردان دەرئەخات و ئەوە فەرمان ئاخێزە کوردەوارە سەربەخۆس سەر دەرکردنە لەو فەرمانە ژێرە باری دەرچوون. ڕسواییە تاریخیتان بۆ تێرێ با بزانن مانە جێ لە مەردانەگی مانە جێ لە ئینسانیەت ئێستە ڕقابەتە وە دەروکەوتن و سەروەر بوون و گەورە بوونە دەورە دەورەی مەردایەتی عەسرە ئاخێزیانە با بزانیت هیچ کەسێ بە فیڕۆ ناچێت هەر بەردێ وا تەقێنرا ئینسانە کوردی متەوەلد کرد. هەر کەسێ وا کوژریا، ئەوانەی وا خەسیک بوون و بێتەفاوت بوون، مەوزەعیان گرت و قەستیان کرد و بوون بە ئینسانە کوردی وا شەقامەکانە کرماشان ئەهەژێت ئیستە. با بزانن ناوێت بێڵن شنۆ بەرپەنگ بدرێت، ڕۆح شنۆ دەبێ کوردەوار بگرێتۆ. پەندمیە شنۆ دەبێ کوردەوار بگرێتۆ. و ئێوەن بابزانی تۆ ئەگەر ئەرتشە گەرەک بوو گەرەکت بوو ڕۆح حاکمیەت بشکێنیت ئمڕۆ هەر بەردی ئەی تەقێنیت مردم ئەبێ بە مردم هیچ هێزێ لەوە قەویتر نییە هەر نەفەرێ شەقێک ئەوەشێنێت مردم مردمتر ئەکات کورد کوردتر ئەکات و کورد لە خەسیوی دەرتێنێت.